سڵاتان لێبێ عزیزان، ئەمڕۆ باز لە وشەی زانین دەکەین. زانین لە زمانی عەرەبیدا لەگەڵمان بمێنەوە بۆ ئەوەی فێری وشەی زانین بن، چۆن بەکاردێهێنرێت لە ڕستەدا. ئەزانم ئەعرف، نازانم ما ئەعرف، ما ئەعرف. ئەزانم ئەعرف ونازانم ما أعرف. أزانم أعرف نخير نازانم لا ما أعرف. دزانيت بوكور، دزانيت تعرف، تعرف بلي دزانيت.